سەری ڕێز و نەوازش بۆ هەموو قوربانیانی تاوانەکانی دژی مرۆڤایەتی لە کە بەرامبەر بە گەلی کورد کراوە. ئەو تاوانانە بەداخەوە لەم سەردەمەیا کە ئەنجام دران بەرامبەر بە ئێزدییەکان ڕۆژێکی ڕەشی شوومە لە مێژووی مرۆڤایەتیە. ڕۆژی هەڵماڵینی درۆی گەورەی مافەکانی مرۆڤە کە کۆمەڵگەی نێودەوڵەتی بانگەشەی بۆ ئەکرد. ژنانی ئێزدی وەکو هەر ژنانێکی تر کە هەمیشە لە شەڕ و ململانێکانا بوونەتە قوربانی، نەهامەتی زۆریان چێشت و تاوانی گەورەی توندوتیژی سێکسیان بەرامبەر کرا لە لاقەکردن، لە توندوتیژیە سێکسیەکانی تر بە هەموو شێوەیەک کە بەرامبەریان ئەنجام دراوە. بەڵام بەداخەوە سەیرەکەین چ لەسەر ئاستی یاسایی چ لەسەر ئاستی کۆمەڵایەتی وەکو پێویست ئاوڕیان لێ نەیراوەتەوە لەسەر نەکەرە وەکو پێویست یانی تا ئێستا داعشێک لەسەر توندوتیژیە سێکسیەکان بە سزا نەگەێنراوە ئەو داعشانی کە بە سزاش ئەگەێنرێن کە خۆی لە خۆیا لە لە ناو عێراقا و بە بێ بوونی یاسایەک کە لە لە یاساکانی عێراقا تاوانە نێودەوڵەتیەکان هەبێت خۆی لە خۆیا نەگەیشتنە بە بە دادپەروەری چونکە ئەو تاوانانە پێویستە بخرێنە ناو یاساکانی عێراقەوە بەڵام داعشەکان بە بە تاوانێکی کوشتنی ئاسایی سزا بدرێن، ئەمە تاوانێکی گەورەیە بەرامبەر بە حەقی قوربانیان، بەرامبەر بە مێژووی مرۆڤایەتی کە ئەنجام دراوە. ئەمە لەسەر ئاستی یاسایی وتمان، لەسەر ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتیش دەوڵەتە زلهێزەکان کە بانگەشەی مافی مرۆڤەکەن هیچ جوڵەیەکیان نییە لە کاتێکا هاوڵاتی وڵاتەکانی خۆیان هەیە کە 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 ئەنجامدەری ئەو تاوانەن کە بەرامبەر بە ئێزدیەکان کراوە بەڵام ئەم کەیسانە ناجوڵێنن خۆیان ناکەن بە بەرپرس بەرامبەری بۆیە هەر عێراق نییە کە تاوانبارە لەوەی کە ئەم کەیسانە گرنگیەکی پێنادا بەڵکو لەسەر ئاسی نێودەوڵەتیش کەمتەرخەمیەکی گەورە هەیە کە شەرمەزاریە. لەسەر ئاستی کۆمەڵایەتیش بەڕاستی سەیرەکەین ئەو ژنانە هاتوونەتەوە بەشێکیان ناتوان بگەڕێنەوە خێزانەکانی خۆیان بەشێکیان لەبەرەوەی مناڵەکانی خۆیانەوێ یاخود مناڵەکانیان قوبولکراو نییە لەبەرەوەی لە کۆمەڵگەی ئێزدیەکانە قوبولکراو نییە ئەو مناڵانە کە لە داعش بوون بێنەوە ناو کۆمەڵگە ئێزدیەکان. لەبەرئەوە هەندێ دایک هەیە ڕەنگە ژیانێکی نەهامەتی و چەرمەسەری بەسەر بەرێ لەبەرئەوەی مناڵەکەی بەخێوکا ناچێتەوە ناو کۆمەڵگەکەی خۆی و بەشێکیشیان هەر هەر مناڵەکەیان لە سنوورەکان لێ ئەسەنن بە زۆری زۆرداری لێیان ئەسەنن و ئیتر ئەو مناڵەی خۆی نابینێتەوە کەس چارەنووسی ئەو مناڵە نازانێ بەرەو کوێ ئەڕوا ئەمانە هەمووی کە تووشی جۆرەها کێشە بوون، بۆ نموونە ئەو مناڵانە بێ ناسنامە ماونەتەوە کە ئێمە ئێستا چەند لە 2018 کەمپینێکمان ڕاگەیانووە کە پێویستە یاساکان بگۆڕێن بۆی ئەو مناڵانە بکرێن بە ناوی دایکەکانیانەوە لە کاتێکا کە باوکیان دیار نییە داعشە یا بێسەروشوێنە یا کوژراوە یاخود لە شوێنێکە خۆی حەشارداوە بوو لەبەرەوەی تاوانبارە ئەمانە پێویستە چارەسەریان بۆ بدۆزرێتەوە، بەڵام بەداخەوە کۆمەڵگەی عێراقی و کۆمەڵگە بە گشتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراق بە تایبەتی یاسا مواکەبەی پێداویستیەکانی خەڵک ناکا بەپێی ینی عەقڵ بنەما نییە بۆ چارەسەرکردنی کێشەکان کە یاسایەک دابڕێژرێ بە پێی ئەوەی کە پێویستە بکرێ پێویستە چارەسەری کێشەکان بکرێ لە کاتێکا کە لە لە هەموو دنیایا لە مێژوویا وابووە ئەم وەکو وتمان هەمیشە ژنان قوربانی توندوتیژیە سێکسەکان بوون لە جەنگ و ململانەکان لە دوای جەنگی جیهانی دووەمەوە ئەو کێشەیە کە چارەسەر کرا ئێستا کە سەیرەکەین لە ڕۆژئاوا لە ئەوروپا مناڵ ئەکرێ بە ناوی دایکەوە لەم کێشانەوە بووە چارەسەریان بۆ دۆزیێتەوە لە بەرەوەی مناڵێکی زۆر زۆر لە دایک بوون لە ئەنجامی ئەو ململانێ و شەڕانەی کە دروست بوو لە نێوان وڵاتەکان و ژنان لاقە ئەکران و منداڵیان ئەبوو ئەم کێشانە چارەسەر کرا باوکیان نادیار بوو دیارە ئەمە بۆیە لەمڕۆ پێویستی بە چارەسەرە ئەم کێشە کێشەی قوڵن لەبەر ئەوەی مرۆڤێکە لەم کۆمەڵگایان ناتوانێت ژیانێکی ئاسایی بەڕێ بکە بتوانێ. خوێندن کا، بتوانێ سبەینێ کارێک بکا و ژیانێکی شایستە بە مرۆڤ بەڕێ بکا، بۆیە پێویستە ئاوڕیان لێ بدرێتەوە و لە ڕووی ژیانی ڕۆژانەشیانەوە لە کەمپەکانە ئەو ژنانە بەڕاستی بێ خزمەتگوزارین، وەکو پێویست ئاوڕیان لێ نەدراوەتەوە، ئەگەرچی یاسایەکە دەرچوو بۆ هاوکارییەکی مادی سادە کە ئەکرێن تا ڕادەیەک ئەتوانی بڵێی کەمترین بژێوی ئاستی ژیانیان کە دابین کرابێ کە من پێم وانییە بەو شێوەیەش بێ نەگەیشتبێتە ئەو ئاستەش لەوەش خوارترە بەڵام ئەکرێ بڵێین هەنگاوێکی باش بووە بۆ ئەوە. لە پەرلەمانی عێراق وەکو پێشتر ئاماژەم پێیا یاسایەک دەرچووە دەستگیرۆیەکی مادی تیایە ئەکرێ بڵێین هەنگاوێکە باشە دڵخۆشکەرە بەڵام هێشتا وەکو پێویست نییە ئاستی لایەنی کەمی ژیان پێویستە دابین کرێ ئەبێ جێگە و یانی ئەو ئەو پارەی ڕەنە بەشی کرێ ئەو کەسە بێ بە سەربەخۆ بژی بێتە دەرەوە لە کەمپەکە خانەیەک بگرێ بەکرێ و ژیانی ڕۆژانەی بەڕێکا ئەمانە ئەمانە ناگرێتەوە یانی ئەمانەی پێ دابین ناکرێ لەبەرەوە ئەوەی کە کراوە تەنها ئەو یاسایەیە و لە کەمپەکانە ئیدارەیەکی ئەها ئەڵێ مەمرە و مەژی ئەدرێن و ئەگینا وەکو پێویست ئاوڕ نەدراوەتەوە لە قوربانیانی جینۆسایدی ئێزیدیەکان بە گشتی و ژنانیش بە تایبەتی و وەکو وتمان پێویستە کێشەی مناڵەکانیشیان چارەسەر بکرێ و یاسایەک دەرچێ هەموار کرێ یاسای کارتی نیشتیمانی هەموار کرێ تاکو ئەو ژنانە بتوانن کە ئەوانەی کە ئیتر لەمەودواش ڕزگاریان دەبێت و بە مناڵەکانیانەوە یەنەوە بتوانن بێنەوە ناو ئەم کۆمەڵگە و مناڵی خۆیان بە سەربەرزی پەروەردە بکەن. سەر ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتیش کەمتەرخەمی هەیە لەبەرئەوەی ئەو وڵاتانە ئەتوانن ئەو کەیسانە بجوڵێن و بیبەنە بەردەم دادگای تاوانکاری نێودەوڵەتی و تاوانباران سزا بدەن و لەبەرئەوەی یاسا گرنگیەکەی لەوەدایە ڕاستە سزای کەسی تاوانبارەدا بەڵام دەبێتە عیبرەت ئەبێتە ڕێگر بۆ خەڵکانی تر کە ئەو ئەو تاوانانە دووبارە نەکەنەوە یەکێ لە هەرە کێشە گەورەکان لە لە جینۆسایدی گەلی کوردا بە گشتی ئەوەیە کە تاوانباران لەسەر تاوانەکانی کە بەرامبەر بە ئێمەیان کردووە سزا نەدراون هەتا سەدام حسێن کە سزا درا لەسەر تاوانی ئەنفال و هەڵەبجە سزا نەدرا لەسەر دوجەیل سزا درا لەبەرەوە پێویستە پێویستە ئێمەی کورد جەخت لەسەر ئەوە بکەینەوە کە ئەم تاوانبارانە لەسەر کەیسەکانی خۆمان لەسەر ئەو کارەساتانەی کە بەسەر خۆمانا هاتوون تاوانی گەورەن سزا بدرێن بۆیە بۆ ئەوی ببێتە عیبرەت دووبارە نەبێتەوە لە مێژوە چونکە لەبەرئەوەی ئێمە دەوڵەت نین و پارێزگاری نێودەوڵەتیمان وەکو ئەوە نییە وەکو کە بۆ دەوڵەتێک بکرێ هەمیشە هەمیشە دووبارە بۆتەوە ئەو مێژووە کە بەسەرمانە هاتووە ئەو جۆرە ڕووداوانە کە بەسەرمان هاتووە بۆیە دەبێت ڕێگری لێ بکەین لەوەی کە ئەوەندەمان قەزیە هەیە کە بیکەین بە قەزیەی نێودەوڵەتی و دنیای لێ بکەین بە هەرا بەڵام وەکو پێویست لە بەڕاستی دەسەڵاتدارانی هەرێم وەکو پێویست نەبوون بەرامبەر بەو بەرپرسیارێتیە. خۆی هەموو خۆڕێکخستنێک لە ناو کۆمەڵگەیا بە ئاراستەی پاراستنی مافەکانی، هۆشیارکردنەوەی بەرامبەر بە مافەکانی و هۆشیارکردنەوەی بەرامبەر بە چۆنێتی ژیانی، چۆنێتی بەرەنگارە بوونەوەی بەرامبەر ئەو تەحەدیاتانە، ئەو ئاڵنگاریانەی کە دێتە بەردەمی گرنگە. بۆیە هۆشیارکردنەوەی خەڵک بەرامبەر بە ئەوەی کە دەبێ پارێزراو بێ و فشار بکات زیاتر بۆ پاراستنی و چونکە ئەو پاراستنە بە دەوڵەت ئەکرێ ئەو پاراستنەی کە باسێکەین بە دەوڵەت ئەکرێ بۆیە خۆڕێخستن خۆی لەوە دەدا دەبینێتەوە کە هۆشیار بێ بەرامبەر بە مافەکانی و بەردەوام فشار دروستکا بۆ ئەوی کە دەوڵەت دەبێ بیپارێزێ و داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتی کا و شەرمەزاریان کا لە ئاستی ئەو تاوانەی کە بەرامبەریان کراوە و کە هەموویان کەمتەرخەمن و نازانین مێژوو لە داهاتووە چیمان بۆ دەگێڕێتەوە کە کێ لە پشتی ئەم تاوانانەیە بۆ دەوڵەت ڕەنگە دەوڵەت هەبێ بەرپرس بێ لە داهاتووە. کە بەرامبەر ئەم تاوانە بەرپرس بێ. بۆیە خۆڕێکخستن زۆر گرنگە بۆ داهاتوو بۆ نەوەکانمان کە جارێکە دووچاری ئەو تاوانە گەورانە نەبنەوە و هەوڵ بدەن بۆ ئەوەی کە ژیانێکی شایستە و پارێزراوتریان هەبێ.